سڵاو ڕێز بۆ هەموو لایەک خۆشەویستان زین هەموو شتێ تەواوە ئەم شوێش تۆزێ قسە بکەین کورە تخوا چیە با بێت بەخێر بێن خۆشەویستانی من بەخێر بێن سەر چاوان ئەم لینکش کۆپیرین یەکین و بخێنە ئەولا کورە هەر لە خۆ تووشی ئەم پژمە شتە بووم تخواوە پیاوەتیە لەم کاتەیە کاکە کورە ئەمانە شانسیان هەیە بە قورعان ئەرەوەڵا ڕێز و خۆشەویستی بۆ هەموو لایەک حرمەتێکی زۆرم بۆتانەیە عزیزان کاتەکە درەنگە بەڵام هەروای ویستم بە بۆنەی تەسفیە حسابات لەگەڵ ئەو ئاکام عمرەیە ئەمەوێ هەندێک قسەتان بۆ بکەم و ئیتر من بەخواتان ئەسپێرم و کاتتان زۆر ناگرم عزیزان و خۆشەویستانی من لە لایڤەکەی پێشوە باسم لەسەر ئەوە کرد کە پاڤڵ هاتۆ دەرەوەی وڵات ئەوە هەمووتان بیرتانە و چوار ڕۆژ بەر لە ئێستا منەوە ئاگاداریان ڕاگەیاند کە پاڤڵ لە ئەوروپایە ئەو بەڕاستی بۆ ئەوە هاتبوو ئاکام لە هانۆڤەر بوو کە ئەدرسی ئەو نەخۆشخانەیەم لایە کە لە خەسەخانەکە بووە لە هانۆڤەر و مەسرەفی نەخۆشخانەکە تاوان زۆری ئەوێ اعتیادی ئەم پاڤڵ و قوباد و ئەوانە بۆیان نەداوە ئیتر هاتوون جیازەکەیان لێ کردوێتەوە ئەوە بوو کە ئاوەتیا چوو بەداخەوە کە کۆچی دوایی کرد لە هەمووی خۆشتر خۆشەویستانی من ئەڵێ ئەگەر بۆ ناپیاو خۆ بووی بە کوش ئەڵێن بە دەردی خوا مرد. کوردسات نووسیوێتی تەبەن هەردووشیم بە وێنە لەلایە خۆشەویستان جا من زۆر بۆ ئەو شتانە دەقیقم بۆوانە ئەڵێ ئەڵێ ئاکام عومەر فەرماندەی هێزەکانی کۆماندۆی کوردستان کۆچی دوایی کرد لە دوایی یا گۆڕیان بۆ شەهید بوو جا سەیری ئەم ئەخلاقەی مێدیای یەکێتی کە چونکە ئیشیان بە کابرا نەماوە تازە تەواو ئەگەر من کەسوکاری ئاکام بوومایە یەک یەکێتی بهاتێ بە پرسەکەیشە هەر بەس بە شەعم کردە دەرەوە بەڕاستی نەمێش بێنە پرسەکەیەوە خۆشەویستانی من ئاکام تەسفیە کرا واتە ئاکام کوشتیان بەڕاستی وەکو کوردسات ئەڵێ ئاکام کۆچی دوایی نەکردووە واتە نەمردووە بە مردن بەڵکو بە کوشتن کوژراوە لە حقەتە وە کاتی خۆیشی باسم کرد کە ئەیانەوێ دیارە دیاریە دیارە کێیە ئەوە بخەنە شوێنەکەی کە هەروایش دەرچوو هەروایش دەرەچی باشە پاشان هەمووتان بیرتانە وتیان کە ئاکام وای لێ هاتووە حەوت کەس لەگەڵ یا بریندار بووە ئەی کوا ئەو حەوت کەسە زەحمەت نەبێ ناوەکانیان کێ بوو چۆن بریندار بوون بەر کوێیان کەوت چەندیان قاچی پەڕی و قاچاوی وای لێ هات و چەندیان دەستی پەڕی و چەندان چیان لێ هات زەحمەت نەبێ بۆچی بە تەنها ئاکام بوو ئەو سیناریۆیە چی بوو دروستان کرد بۆ ئەو کوڕە لە ناوتان برد و حەو کەسی لەگەڵا برینار بووە و کوان و حەو کەسە زەحمەت نەبێ ئەرێ عەزیزان ئێوە ئاگاتان لە یەکێتیە لە دوای کوشتنی ئەو کوڕەوە بڵێ وەڵا حەو کەسەکە ئەمە و ئەوە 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 بوون بۆیە خۆشەویستانی ئارام ئەحمەد ئەم لایفەم بە تایبەتی بە کورتی بۆ ئەوە کرد کە ئەوەی من ئەیڵێم هەر هەمووی ئەوەیە باشە هەر ئەوە ڕاستیەکەیەتی ئەگەر چەواشەکارەکانی یەکێتیش دابنیشن کۆمەڵی قسەی قۆڕکەن دیسان هەر ئەوەیە کە من ئێڵێم هەمووتان لەبیرتانە کە من وتم پاڤڵ و قوباد و وەهاب و کچەکەی سەرکەوتی کوبا و ئەو تیمە لە هەولێر لە فڕۆکەخانە پارتی هێزێ چووە دەوری یاون و گرتوونی و ئاوا ئاوا بە درێژی بۆم باس کردن. زۆرێک لە هەتا هەندێ دۆستی خۆیشم بڕوایان بەوە نەکرد کاک ئارام وانییە چۆن شتی وا ئەبێت باشە پاشان تاقمەکەی دەباشان هەموویان حاشایان لێکرد وتیان ئەوە ڕاست نییە درۆیە دوایی پاڤڵ هات لە ڕووداو تێڤێ قسەکانی ئارام ئەحمەی پشتڕاست کردەوە ئینجا واش پشتڕاستی کردەوە وتی کورە بابە بەگیریان هێناوین ئەم ئێمە ئەمان و بابە ئەمانێ بگەڕێنەوە بۆ سلێمانی نیانیش بژێنەوە بۆ سلێمانی یعنی لە مەتار لە فڕۆکەخانەی هەولێر ئەمەندە زۆریان بۆ هێناوان بۆ پاڤڵ و قوباد وتمیان بابە ئەگەڕێینەوە بۆ سلێمانی ناشین خەی ناکە بۆ مەکتەبی سیاسی وتمیان ناژن بگەڕێنەوە بەڵام زۆر زۆرێک کەس ئەیان و ئارام ئەحمە ئەوە وانیە بۆیە خۆشەویستانی من ئاکام هاوکار جاف لە هەولێر مراد کانی کوردەی و هاوڕێکانی هەموو ئەمانە تیرۆر کراون هەموو ئەمانە تەسفیاتی حساباتە خۆشەویستانی من ئێوە چۆن باوەڕ بەمانەکەن بڵێن وەڵا ئاکام ڕۆیشت و هشتێکیان وا لێ کرد و تەقیەوە پیایە و ئەرە وەڵا کوژ بەرکەوت و حەو کەس بریندار بوو ئەی کوا حەو کەسەکەی زەحمەت نەبێ حەتا ئەوەی لە هەفتەی پێشووە لە کەرکوکا وتیان خۆی کوشتووە بە دەمانچە بەخوا قەسەم ئەویش ترۆر کراوە بۆ شارەزاییتان هەر بە دەمانچەکەی خۆی تۆریان کردووە چونکە ویستبووی بڕوا بۆ هەولێر بۆ لای ئەژی ئەمین زیاتر لە 25 دانە کەس لە ئەندامانی دەزگای زانیاری یەکێتی ئێسا لای پاڤڵ و ئەوانە زیندانین و کەس حاڵیشیان نازانێت. کەسێکی تر بە ناوی دیار ئەحمەد عەبدوڵڵا تەنها تەنها security ژن و مناڵی ئەژی ئەمین بووە لە زیندان لەو شەوە دایانناوە. هەرچی خاوەن پارەی ئەو سلێمانیە هەیە لەلایەن پاڤڵ و قوباتەوە سەرانەیان لێ ئەسەندێت. خۆشەویستانی من ئەمە مێژوویەکی زۆر و کۆنی هەیە. براکانی یوسف کە زانیان یوسف ئەبێتە شت کە زانیان یوسف ئەبێتە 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 پێغەمبەر ئەبێتە پەیام پەیام پەیامنێر پەیامهێن یەکەم تۆهمە خستیانە پاڵی حەزرەتی یوسف براکانی وتیان دزی کردووە باشە خۆشیان هەرا ئینسانە خراپەکان و برا خراپەکان و کە یوسفیان خستە ناو بیرەوە یەکێتیش ئێسا وای لێ هاتووە تا لەگەڵ خۆیان بە دز بە جەردە بە پیاوکوژ بە ترۆریست بە تۆ پاکی پاش و عیب نییە هەر کە لەمانە دوور کەوتیتەوە تۆ ئەبیتە دز ئەبیتە ترۆریست ئەبیتە ئەمە ئەبیتە ئەوە. خۆشەویستانی ئارام ئەحمەد لاهوری شێخ جەنگی ئێرانیش دەستی هەبوو لە لابردنیا لەبەرەی بە پیاوی ئەمریکایان نەزانی ئەژی ئەمین ئێران دەستی تیا بوو لەبەرەی بە پیاوی ئەمریکایان نەزانی باشە ئەیان مەلەفی ئەمریکا لای ئەوان لای ئەوە ئەوە جگە لە نێچیرەڤان بارزانی و لە تورکیا بۆ مەسەی لاهوری شێخ جەنگی تەواوی ئەم کەسانە کە تەسفیە کرێن هەر هەموو ئەمانە پارتی و ئەمانە لە پشتیان خۆی عەفو یەکێتی و نازانم ناوی چییە ئێران و ئەمان لە پشتیان یەکێتی ئامادەیە هەموو فەرماندەکانی خۆی تیرۆر یەک ترۆرکە هەر یەکە بە جۆرێ بەس بۆ ڕازیکردنی ئەوەی کە ئێران پشتیوانی بکە و دڵی ئەوان ڕازی بێ ئەوەتا یەکە یەکە ئەوانە هەموویان ئەکوژێ کە پەیوەندیان لەگەڵ ئەمریکیەکانە هەیە. تیرۆرکردنی هاوکار جاف، تیرۆرکردنی لیوا ئاکام، هەوڵدان بۆ گۆڕینی لیوا چەتۆ، بریکاری وەزیری ناوخۆ، دەرپەڕاندنی شۆڕش ئیسماعیل وەزیری پێشمەرگە. هەموو ئەمانە ناڵێم ئەمانەی جۆرە پەیوەندی ڕاستەوخۆانیان هەیە بەڵام بەهەرحاڵ مایلی ئێران نین. ئاوایە مەسەلەکە. ڕەنگە بە گوێیان نەکەن لە کۆمەڵی حساباتە ئاوا لایان ئەبەن بە پاڤڵ و بە قوباد. خۆشەویستانی ئارام ئەحمەد ئەمڕۆ سەردەمی شاخ و ساڵەکانی هەشتاکان نییە هیچ نهێنیەک لە گۆڕێدا نییە هەموو شتەکان ئاشکرا و ڕوونن بە سەدان ڕوودا و بەر لە ڕوودانیان لەلایەن بەشێک لە بکەرەکانەوە بۆ دەرەوە ئەنێرێن بۆ ئەوەی کە ژێرخاک نەکەون یان بۆ ئارام ئەحمەدەکان ئەنێرێن پیاوی سەربازی عەزیزای من بە یەک شت لە خەڵکی تر جیاکێتەوە ئەویش هەرگیز ئەزمون وەرناگرێ لە مەرگی هاوسەنگەرەکانی خۆیان زۆر سەیرن ئەمانە کە ئەبن بە چەکداری پارتی و یەکێتی هیچ کاتێ ئەزمون ناکەن تەجروبە ناکەن دەرس وەرناگرن بە بەرچاوی خۆیانەوە ئەبینن چۆن حیزب هەرە دڵسۆزەکەیان ئەکوژێ کەچی ئەوەی دێتە جێگای ئەو زۆر دڵسۆزانەتر دەبێتە گوێ لە مسی حیزبەکەی ئەبێتە گوێ لە مسی بکوژەکان باشە سور ئەشزانێ هەمان چارەنوسی ئەبێ بەنمونە وەهاب وەهاب هەمان چارەنوسی ئاکامی ئەبێ هەمان چارەنوسی مرادکانی کوردەیی ئەبێ هەمان چارەنوسی هاوکار جافی ئەبێ بەڵام ئەوەندە گەمژەیە ئێسەیش و ئەوسایش هەر ئەبێ بە کۆیلەی پاڤڵ و قوباد و ئەوانە چیان بوێ بۆیان ئەکا ئیتر تەجروبە ناکا بڵێ بابە وە هاوکار جاف بۆ ئاوای لێ ها کە خۆی بەشدار بۆ تایە لە ترۆرەکەیا مورادکانی کوردەیی کە خۆی بەشدار بۆ تایە لە ترۆرەکەیا ئەمە مەسەلەی ئاکام کە هەر بەشدار بووە هەموو ئەمانە بەڕاستی تەجروبە ناکا بڵێ ئایندەی منیش هەر ئایندەی ئاکامە بێ بەڕاستی باشە کاکە واحید کوفری نەجەفی کاکە فەرەیدون جوانڕۆیی، کاکە ئەم لیوا ئاکامە، دەیانی تر نموونەی بەرچاوی ئەوانەن کە ساڵانێک پیاو بۆ حیزبەکانیان ئەکوژن، لە دواییا حیزبەکانیان ئەوانیش ئەکوژن و ئەبن بە قوربانی. ئێمە تەجروبەی شاخمان هەیە کە وریایان کوشت بە تەور. باشە جەبار فەرمان و ئەمانە کوشتیان لەبەرئەوەی کە هەتا ترۆیان پێکرد پێیان پێکوشت پێیان کوشت، لە دواییشەوە بەداخەوە کە ترۆیان کرد. بۆیە خۆشەویستانی ئارام ئەحمەد من وەکو ئێوە بیر ناکەمەوە بەڕاستی باشە هەقم بەسەر ئەوە نییە سۆری کۆمەلگا ئەڵێ چی من ڕاستی ڕاستم باشە من وەکو ئێوە بیر ناکەمەوە من دووڕووی ناکەم من لەبەر خاتری فڵان و فیسار ئەوانە ناکەم من ناتوانم بەیانی پاڤڵ و قوبات و جافر و نازانم سعدی ئەحمە پیرۆ فڵان و فیسار بمرن خوا بەداخەوە بۆ قوبا تاڵەبانی و ئەرەوەڵا پاڤڵ و ئەرەوەڵا وەهاب و ئەرەوەڵا کێ مرد و ئەوانە من بەڕاستی ئەمە ناکەم هەرچەندە من بەڕاستی بە مەرگی هیچ کەسێ خۆشحاڵ نیم لە حەقیقەتا چونکە ئیتر مەرگی ئینسانێکە تۆ لە ئینسانەکە خۆی گەڕێ خراپە یا چاکە بەڵام کۆمەڵێ خەڵک هەیە ئیتر کەسیەتی لەبارەی ئیحساسیەوە بۆ ئاکامیش لەبەر حورمەتی کەس و کارەکەی کە هەرچی بێ ئێستا بریندارن و ئەمڕۆ کوڕەکان وای لێ هاتووە من ناتوانم شتێکی ئەوتۆ بڵێم باشە بەڵام ئەوانەی کە ئەبنە بەڵا بۆ سەر گیانی خەڵکی کوردستان، کە تەعدا لە خەڵک ئەکەن، کە فڵان و فیسار ئەکەن، ناتوانن وا لە ئارام ئەحمەد بکەن کە پێم ناخۆش بێ بۆ مردن و بۆ شتیان. لێرەوە من داوا لە هەموو دایکان و باوکان ئەکەم، مناڵەکانتان، کوڕەکانتان فێر بکەن کە خۆشەویستی خەڵک بن، کە چاکەکار بن، کە ئینسانی دڵسۆز و شەرافەتمەند بن، بۆ ئەوەی کاتێ ئەمرن خەڵک ناخۆشحاڵ بێ بە مەرگیان، خەڵک بە ڕاستی خەمیان بۆ بخا. ئێستا هەموو ئەمانە کە ئەکوژرێن لەناوەچن، ئەوەیشی کە دانیشێ خەمی بۆ خوا درۆکا. ئەوە مجامەلەیەکە بەڕاستی جا یا لە ترسایە یا لە برسایە یا ئەڵێ عەیبە کوڕە قیناخ تازە شتەکە بووە لە حەقیقەتا ئەگینا قەسەم بەخوا سەرلەبەری ئەمانەی کە دژە تیرۆر و ئەوانن ئەکوژێن خەڵک پێی خۆشە من بە دایک و باوکیان ئەڵێم مەهێڵن کوڕەکانتان ببنە پیاوی ئەمانە خۆشەویستانی من بەڕاستی مەهێن باشە کوڕەکانتان مەکەن بە حەرەسی پاڤڵ و قوباد و ئەم پیاوکوژ و دز و درۆزن و جەردانە وا مەزانن کە کاتێ کوڕەکانتان ئەکوژرێ خەڵک پێی ناخۆشە و خەفەتی بۆ ئەخوات نەخیر هەموو کەسێ پێی خۆشە بەڕاستی چونکە ئەمانە تەعدا لە خەڵک ئەکەن ئابڕوی خەڵک ئەتچێنن باشە سامانی خەڵک ئەدزن ئەو کەسەی کە چەک ئەکاتە شانی ئەبێ بە حەرەس و حیمایەی پاڤڵ و قوباد و بنەماڵەی بارزانی و نازانم مەسرور و نێچیر و ئالەم بابەتانە بڕواتانە بێ کە ئەکوژرێن وەکو هینی بنگۆم ئەڕۆن و تەواو ئەمە حەقیقەتە با من پێتان بڵێم هیچ پێتان ناخۆش نەبێت من حرمەتم هەیە بۆ کەسوکاری ئەم ئاکامەکە وای لێهاتووە بەڵام ئەبوایە باوک و کەسوکارەکەی بە کوڕەکەیان بوتایە عەزیزەکەی من دوای پاڤڵ مەکەوە چاوە ڕاستەکەی من ئاکام تۆ گەنجێکی متەرجیم بووی لەگەڵ ئەمریکیەکانە خەریکی ئیشەکەی خۆ بە پاڤڵ نەیە بەکاری بێنێ دابنیشێ پیاو بێ بکوژێ ئەمە پێکە ئەوە پێ بکە لە دواییشا خۆ تەسفیە بکە کاکە موراد کانی کوردەیی تۆ عەزیزەکەی من ئەم شەوە لە هەموو شەوێکی خۆشتر بێ ڕۆحی شاد بێ تۆ بۆ ئەبی بە پیاوی جەلال تاڵەبانی تۆ لە ماڵی لاهوری شێخ جەنگی دانیشتبووی ئەوت ئەگەر ئێستا کوڕەکانی مام جەلال بێن تەقەم لێکەن قسە ناکەم چونکە کوڕی مام جەلالن بەڵام ئەوان تۆیان تەسفیە کرد ئەم بیرکردنەوەیە چییە لە مێشکی ئەوانەی کە ئێستا زیندوون بەڕاستی ئەمە چییە کاکە واللە عەزیزان واللە پاڤڵ هاوکار جافی کوشت بە ئیلاهی پاڤڵ ئەم لیوا ئاکامی کوشت واللە ئەم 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 پاڤڵە کاکە گیان مرادکانی کوردی هەمیانی کوشتووە کاکە گیان ئەم تەسفیاتی حساباتە هەمووی پاڤڵە کاکە گیان بە ئاشکرا پاڤڵ ئەیان کوژێت و تەواو براشینن ئەوەیە تا پیاویان پێ کوژن پیان نەکوژن دوایش ئەچن ئەیان کوژن ئێسێش هاتووە وەڵا کاکە ئێمە کشینەوە لە حکومەت ئەکشیتەوە بە جەهەنم جا بکشیتەوە کاکە والله جەماعەتی دەباشان شێتیش بن زیڕەیشکەن خەڵکی سلێمانی هەمومان ئەزانین ئەوەی کە سوکایەتی بە سلێمانی ئەکرێ بە گەرمیانی ئەکرێ بنەماڵەی تاڵەبانی جەماعەتی یەکێتیە کاکە گیان 32 ساڵە ئێوە حاکمی مطلقن لە دێگەڵە بەملاوە ئێوە مەسئولن لە ژیانی ئەو خەڵکە، چی خەڵک ئەکوژێ ئێوەن، چی دزی ئەکرێ ئێوەن، هیچ ئیلاقەی بەسەر پارتیوە نییە. خۆتان ئەڵێن پارتی لە دێگەڵە بەملاوە بۆی نییە پۆلیسێ بگۆڕێت. تەواو. ئێوە هەر هەمووتان حەقەتە. دوای ئەوەش ئەکشێیتەوە لەبەر مەسەلەی پارە ئەکشێیتەوە چونکە پارەتان بڕاوە لە حەقەتە. بڕۆ بکشێرەوە زەحمەت نەبێ کاکە. کاکە پاڤڵ و کاکە قوباد گیان ئێوە هاوکار جافتان لە ناوجەرگەی هەولێرا تیرۆر کردووە ئەی هاوار. ئیتر ئەکشیتەوە لە حکومەت چاو دەرهاو بکشێرەوە کاکە گیان سلێمانی جیاکەیتەوە ئەگەر شەرەف و هەیە پاڤڵ و قوباد فەرموو جیای کەرەوە دێی ئەگەر ڕاستەکەیت و ئابڕوت هەیە بڕۆ لەگەڵ عێراقا ڕێ بکەوە لە دێگەڵ بەملاوە جیای کەرەوە زام ئەتوانی زام ئەو شەهامەتە هەیە نیتە بەڕاستی دەم فشەفشە چیکەی وەڵا ئێمەمانوێ جیابینەوە و سلێمانی خەتی لێکرێ لە ژێر ناوی سلێمانیە پاڤڵ و قوباد و شاناز خۆتان مەشارنەوە سلێمانی بەدەست ئێوەوە بەزاڵە هاتووە. سلێمانی هەمووی سەردەمی نەوشیروان دەنگی بە گۆڕان دا چونکە ئێوەی ناوێ. ئەوەی کە لەگەڵ ئێوەی ئێسەی بنەماڵەی تاڵەبانیایە کۆمەڵێ خەڵکە لە ترسا و لە برسا بەڕاستی. تەواوی سەرکردەکانی یەکێتی زیڕەی کردووە نەوەکو ئاوا بیانکوژن وەکو هاوکار جاف و وەکو موراد و وەکو ئاکام و ئالەم بابەتانە. من لێرەوە بە هەموو کەس و کارەکەی ئاکام ئەڵێم وەڵڵا کوڕەکەی ئێوە پاڤڵ کوشتوێتی کاکە گیان. کورد و کرمانجی. ئیتر مەخەڵەتێن بەو شتانە کاکە. ئەوان لە ناویان برد و تەسفیان کرد و تەواو پێویست بۆ ناکە خۆتان کوژن هاتیش بۆ ئەم بۆ ئەڵمانیا چوار پێنج ڕۆژە وایەرەکانیان لێکردووە جیازەکان و وتیان با بمرێ لە بەرەوەی پارەی زۆر تێچێ نزیکەی نیو ملیۆن دۆلاری تێچووە کاک تایسە نایانەوێ پارەکە بەن تێچوویەکەی زۆر بێتوان باتن لە ناوێتەوە من لە یەکەم دەقەوە ئەمانم بە ئێوە تۆ کاکەشیان لەبەرەوە ئەڵێم ئەوەی کە من ئەیڵێم ڕاستە چونکە ئەوانەی کە ئەچن ئیشەکە ئەکەن خۆیان تەلەفۆنم بۆ کەن کاگەرم ئەم ئاوامان کرد ئەمەمان کرد ئەومان کرد ئەومان کاکە خەڵک هەیە ئەیڵێ لەناو خۆیانە ئەمڕۆ سەردەمێک کەوتوین شت بە ئاش هەروە بە ئاسانی ناشارێتەوە عەزیزانی ئارام ئەحمەد لەبەرەوە من باش بە حاڵی خۆم ئەمێ ڕاست و ڕوان بڵێم من بە مەرجی کەس خۆشحاڵ نیم بەڵام ئەمانەی کە ئاوایان لێیە خەتای خۆیانە کاکە گیان ئەگەر بەیانی براکەی من. بڕوا ببێ بە پیاوی پارتی ببێ بە پیاوی یەکێتی بچێ دوای پاڤڵ و قوباد و مەسرور و ئەوانە بکەوێ ئەگەر کوژرا بە خەیاڵما نایە با باش بیزانیت بە خەیاڵما نایە ئەگەر برای دایک و باوکیشم بڕوا ببێ پیاوی ئەوانە چونکە بۆ کە تۆ ئەبی بە دژە ترۆر ئەمە چیەکەی بەلا قەوتە ئاوا و شەشی پێوەکەیت و عینەک لە چاوەکەیت و دەستکێش و ئەچی بۆ تەعداکردن لە خەڵک ئەیش و کوژن کاکە گیان فەرموو وەهاب هەڵەبجەیی من لێرەوە بە تۆڵێم وەهاب هەڵەبجەیی سبەینێ کە کوژرای باشە با ئێستا ئەو خەڵکە شایەت بێ واللە وەهاب هەڵەبجەیی ئاکا ئاکام چی بەسەر هات تۆ جواب لێت هاوکار جاف مرادکانی کوردەیی چیان بەسەر هات تۆ جواب بەسەر لێت ئەمە ئیتر تەواو ڕێگەی خۆتە هەڵبژاردووە تا کێش ئەو کوژێ ئەوانەی کە ئێستا تۆ پیاویانیت ئەو فرۆشن بەخوا وا دەفرۆشن باشە ئەم ناوچوانە ئەیا بە بەردا باش ئەو ڕاستیە بزانن لەبەرەوە خۆشەویستانی من هەندێ بێدە نووسیویانە ئای فەرماندە ئاکام و ئەوانە وەڵا کاکە ژیان من بە من وەکو وتم مەسەن خۆشحاڵ نیم بە مەرجی کەس بەڵام ئەشۆبیلا پێم ناخۆش نییە بۆ هیچ بۆ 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 مردنی هەر هەموو ئەمانە کاکە ناکرێ بەیانی مەسعود بارزانی بمرێ کاک ئارام ئەحمەد قسە مەکە کاکە گیانەوە کاک مەسعود مردووە و کەچەوە کاکە کاک مەسعود ئیمانی ئێمەی دەرهێناوە کاکە کاک مەسعود 50 ساڵە سوار مێژووی ئێمە بووە کاکە یا بەیانی پاڤڵ شتێکی لێبێ کاک ئارام قسە مەکە کاکە مردووە پاڤڵ کورە مردووە بە جەهەنم پاڤڵ جا بۆ نەمرێ کاکە باشە پاڤڵ بۆچی باشە کاکە پاڤڵ لەو ڕۆژەوە دروست بووە تەعدا لە شەرەفی خەڵکەکە تەعدا لە ئابڕووی خەڵکەکە سامانی ئەم گەلێ دزێ سەرانە ئەسەنێت ئەچێ ئەچێ ڕفیقەکانی خۆی کوژێ خەڵکە هێنێ ڕسمی لەگەڵ ئاگێ دوای مایە دوای چوار مانگەکە تەسفیەکە لە ناوی ئەبا ئەیکوژێ ئێمە بۆچی بژی کاکە ئەم کابرا کاکە ها ئەخر ئەم میکرۆبە وەکو پاڤڵ و قوباد و شانازە چچەڵۆک باشە کە لە مانگی تەموزا بمرێ بۆگەن کە حەو مانگ فڕەیە لە مانگی لە مانگی تەموزا بۆگەن ناکا لە بەی چۆچ ئێسقانە ئێمە بۆچی بژی ئەمە کاک ئەمانە بۆچی بژین کاکە گیان لیلۆس بۆچی بژی کاکە گیان کچانی برایم ئەحمە بۆچی بژین ئەم میکرۆب و ئەم ئایدز و ئەم سەرەتانانە لە حقیقەتە ها تۆ ئازانی چۆنە ئارام ئەحمەد مجاملە ئەزام زۆر کەس شتی منی پێ قوت ناچێ زۆر کەس پێ قوتەوە ئاکامە بەخوا خراپی بۆ من نەبوو بەخوا چی بەڵام من ئەزانم ئەمانە چیان کردووە کاکە کە ئاکام ئەم شەوی لە هەموو شەوێ خۆشتر بێ تازە ڕۆیشتووە بە ڕەحمەت بێ وەکو ئەڵێن و خوا عافوی کات و خوا لە گوناهەکانی خۆش بێ ئاکام تۆ چۆن بێ پێش شێخ جەعفەر کاکە شێخ جەعفەرێکی فاسد شێخ جەعفەرێکی لەشکڕ شێخ جەعفەرێکی تریاک فرۆش شێخ جەعفەرێکی بە بنەماڵە فاسد تۆ چۆن ئاکام جا ئەی بێ پێش شێخ جەعفەر کاکە گیان ئەبیت ئاوا لێت نەک هەر ئاکامەکان ئەم ئارام ئەحمە بەیانی ببێ بە پیاوی شێخ جەعفەر و ببێ بە پیاوی نازانم پاڤڵ و قوباد لە جێگەی هەر ئەوەیە کاکە گیان تەواو پیاوە پێیە کوژن دوایشە خۆتە کوژن و تەواو کاکە گیان ئەمە ڕاستیەکەیەتی کەس ئەمانەی پێ ناخۆش نەبێت لەبەرەوە لە live ی پێشوە من بە ئێوەم وت وتم پاڤڵ هاتووە بۆ ئەوروپا هاتبوو بۆ لای ئاکام ئەم شتانەی کە پێوتی جەزگەر لێیان کردەوە لەبەرەوەی زیاتر لە 50 شەست دەتەی تێچووە نایانەوێ پارەکەیشی بەن لەو لایشەوە پارەکان بۆ نەیە جەماعەتی پاڤڵ و قوباد دوارم تێ تازە ئیشمان پێ نەماوە کاکە گیان تەواو کاکە لاهور ئێستا هیچ نییە بەم قسانە خۆتان هەڵمەخەڵەتێنن کاکە لاهور نە سەرۆکی حیزبە نە حیزبی هەیە نە نازانم وەزیرە نە ئەندام پەڕلەمانە هیچ شتێ نیە لای وەکو من تۆیە لە ماڵ بۆ خۆی دانیشتووە کاکە لاهور خۆی شتێ نیە کاکە گیان تا ئێستا قەزاتی لەسەر کە هەر کاتێ لاهور حیزبێکی دروست کرد کاتە قەزاتی لەسەر ئەکەین ئێستا خۆیش نییە وەکو من و تۆ لە ماڵەوە دانیشتووە و تەواو ئاخۆ عیلاقی بەسەر ئەوە نییە کاکە وەکو من و تۆ وایە باشە نە سەرۆکە و نە حیزبی هەیە و نە فڵفڵان هیچ شتێک نییە بۆ خۆی دانیشتووە کاکە لەبەرئەوە عەزیزانی ئارام ئەحمەد خۆشەویستانی من ئەم ئاکامە تەسفیان کرد کوردسات سەری یای لە بەرد کە ئەڵێ کۆچی دوایی کرد کۆچی دوایی نەکرد و ئێوە کوشتان کاکە هەر لە خۆوە بە فڕۆکە نارتان قسەکانی من چۆن هەمیتە دی بینیتان چۆن لە کەرکک دیار دەستی لە شەشانی پاڤڵ لە ئێستا دایناوە ئێ دیار تۆ ئەچیتە شوێنەکەی ئاکام عومەر بۆ تۆ بۆ کوێ چی دیار کەرکوکی زەحمە نەبێ ئەچی بۆ کوێ دوو ساڵی کە ساڵێکی تر شەش مانگی تر تۆش فت تۆش دەکوژێیت و تەواو پاڤڵ ئیتر ئیشی بە ئاکام نەما ئەوە بوو لە ناوی برد تۆ هێنێ تۆی ساڵە دوو ساڵ ڕسمی لەگەڵ ئاگر دەخات سەر شان و کاک دیار و کاگە و کاگە لە لە شوێنەکە بەیشی کە ئەو کوژێت و تەواو من داوا لەمانە ئەکەم خۆشەویستان من بەڕاستی بەڕاستی ئەگەر من ئەم قسانە ئەکەم هەتا بە بنەماڵەی ئاکامیشەوە بە بنەماڵەی وەهابیشەوە بە هەمووشتانێ من ئینسانم بە حەقیقەتا کە ڕاستەکانتان پێ ئەڵێم ئەڵێ دۆست ئەو کەسەیە کە ئەوگریێنێ دوژمن ئەو کەسەیە کە پێو پێکەنێ من بە ڕاستیەکان ئێوە ئازار ئەدەم کەم قسانە ئەکەم بەڵام ڕاستیتان پێ ئەڵێم حەقیقەتتان پێ ئەڵێم کوڕەکانتان مەکەن بە خۆراکی ئەم حوتانە پاڤڵ کێ ئێوە بن بە پیاوی؟ قوباد چێ ئەبن ئێوە بن بە پیاوی ئەمانە کێن ئێوە چەکیان بۆ هەڵەگرن کاکە کە چەکی بۆ هەڵگرت ئەو کوژن و تەواو یەکەم دقیقا من وتم ئاکام کوژرا من ئەزانم چۆن تەلەفۆنیان بۆ کردبوو دیار و ئەوان خۆشی خۆشی لەوێ بوو تەلەفۆنی بۆکەن یەت بۆ ئەوێ چۆن مدیری ئاسایش خەسەوی گوڵ محەممەد قوباد و ئەوانە لە کەلارە بن هەموو بە بەرنامە و کوڕیان وا لێ کرد کەس و کارەکەی ئەبێ ئەو ڕاستیە بزانن کە ئاکامیش وەکو مرادکانی کوردەی و وەکو فڵان فیسارەکان تەسفیە کراوەتەوە پێویست بۆ ناکە خۆتان ماندوو بکەن من نامەوێت زیاتر کاتان گرم خۆشەویستانی عزیزانی ئارام ئەحمەد بۆیە ئەم ڕاستیانە ئەڵێم بۆی هەموو کەسی ئەمە بزانێت ئیتر پاڤڵ و قوباد و شاناز کاکە کاکە قوباد تۆ ژنەکە لە هەولێر داناوە بۆ خۆتان لەوێ ئەژین ڕێکخراوەیەکی بۆ کردۆتەوە مانگانە ملیۆن دۆلار وەرەگرێت و ئەیبا ئەیخا سەر حسابەکانی خۆی تۆ مانگانە 20 تا 25 ملیۆن چەندین ساڵە لە مەسعود و نێچیر و مەسرور وەرەگری بۆ گیرفانی خۆت لەم لایشەوە ئەڵێی وەڵا کاکە گیانی پارتی لەسەر سلێمانی حەساری داناوە و فەرقی شارەکان ئەکات و ئالەم بابەتانە ئەشەو بیلا من باوەڕی پێ ناکەم ئەشەو بیلا خەڵکی سلێمانی باوەڕی پێ ناکا ڕووی بابی بابی پارتی ڕەش بێ بەڵام ئەشەو بیلا خەتای ئێوەیە کاکە گیان خەتای ئێوەیە برای شیرین ئەمە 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 ڕاستەکەیتی لە سلێمانی لە دێگەڵە بەم لاوە هەرچی ڕوو ئەدا بنەماڵەی تاڵەبانی لێی بەرپرسە 32 ساڵی ڕەبەقە خەتای کەس نییە لە حقیقەتە تەواو ئەمە حقیقەتە خۆشەویستانی من لەبەر ئەوە بەداخەوە بۆ ئەم کوڕانە کە ئەچن خۆیانەکەن بە قوربانی پاڤڵ و قوباد و شەرەز و ئەلەم بابەتانە ئەم چەکە هەڵەگرێت و ئاوا خۆی فشەکات و پەلاماری خەڵکەکە ئەم ماوەیە کوڕێک کوژرا لە دوکان بوو لە کوێ بوو لەسەر مەسلەی ئەم شتە ئەم زیندان و میندان وەری گرێت حانوتە نازانم چییە دژە ترۆراویش وتیانە بابە ئاوتی نەخێر ئەچم وا ئەکەم ئەو بوو تەقی لە کابێک سەمسەمانی کرد کوڕەکەش تەقی لێ کرد و کوشتی و تەواوە دژە ترۆر بوو وەڵام بە خیاڵمان هات دژە ترۆری ئەکوشتی کەیفی خۆت مەبە بە دژە ترۆر کاکە زەلامەیە پەنی بە منەوە کە کاک ئارام گیان ئیشمان نییە و نانمان نییە بیخۆن چی بکەین بژم بە بەجە ترۆر نەخێر مەبە بەجە ترۆر کاکە نان نییە بە جەهەنم بمرە لە برسا مەبە بە پیاوی ئەمانە کاکە گیان بڕۆ عەرەبانە بژێڕە بڕۆ هەنجیر فرۆشە بڕۆ تەماتە فرۆشە بڕۆ نازات شوتی فرۆشە هاوینان بڕۆ ئێستا هەنار بفرۆشە کاکە بڕۆ بۆ خۆت ببە بە کرێکار کورە بمرە لە برسا مەبە بە پیاوی ئەم خێڕیانە کاکە گیان چونکە ئەو کوژم دواییە تۆ لە دوایە ئاوات لێکە لەمە بەدەر نییە ئاوەها بە با گوێی لێم بێ ئایندەی تۆ وەکو ئاکام وایە ئەو ئەو کوڕەکەیتە شوێنەکەی ئاکامەوە ئایندەت وەکو ئاکام وایە تەواو لەمە بەدەر نییە ئەمە ڕاستیەکانە ئیتر بە ناوی سلێمانی و بنەماڵەی تاڵەبانی قسە نەکەن خەڵکی سلێمانی ئیتر ئێوەی ناوێ لە حەقیقەتە قسەی قۆڕ بۆ خەڵک مەکەن ئالە ساس ئێوە شەڕی سلێمانیەکەن ها خۆتان کەمتان پارە هەیە شانازە دز و لەتیفە بەنداو دز بە خاوەنی دەیان ملیۆن دۆلارن ئەی بۆ سەرفی ناکەن لەو شارەیا زەحمەت نەبێ ها هەر پارە کۆکەن و ئەینێرن بۆ ئەوروپا و بۆ نازانم چی چی ئەم بابەتانە ئادەی بنەماڵەی تاڵەبانی من تەحەدا ئەکەم لە هێرۆوە لە شانازەوە لە نازانم کچەکانی تریەوە لە پاڤڵۆ قوبادەوە ئەگەر ئێسا خاوەنی لانیکەمی 30 ملیار دۆلار نەبن ئەی بۆ سەرفی ناکەن بۆ شارە دانیشی وازانە ئێمە کەرین وازانە عالەمە گێلە ها کاکە گیان ئەسا شەری شەری شای سلێمانیەکەی تۆ کورە سلێمانی ئێوە ئێوە وێرانتان کرد ئەو شارە ئێوە کاولتان کرد کورە عەزیزان ئەو شارەی سلێمانی ئێسا وەکو سەردەمی زەعیم سدیق وایە زەڕەیە ئازادی تیا نەماوە زەڕەیەک قسەی تیا نەماوە کاکە یەک ڕۆژنامە نووس ئەگەر خۆی بە ئازا ئەزانێ لە سلێمانی لە گەرمیان بڵێ پاڤڵ قاچی دادانەوە دێ باشە دە دە فەرموو تاقیکەنەوە زەحمەت نەبێ بزانم ئەتوانن بزانن پاڤڵ نانێرە نایفڕێنن یەکسەر وەها بۆ ئەوانی بۆ نانێرە لە سلێمانیا بیگرن یەک کەسێ نایەرێ قسە بکە کاکە وەڵا من لەگەڵ زۆربەی سەرە کۆنەکان یەکێتیا قسە ئەکەم ڕۆژانە هەمووی لە پاڤڵ ناڕازیە و بە ئیلاهی یەک کەس لە ناو یەکێتیا پاڤڵی ناوێ بەڵام پاڤڵ کۆمەڵێک سەرسەری خوێڕی بە شوێنەوەیە ئەم سەرسەری خوێڕیانە ناوی هەر کەسێ پەلامارن و ئەیکوژن ئەڵێن کاکە ئەمان کوژن و تەواو ئەمەیە مەسەلەکە بەخوا نە مەلا بەختیار پاڤڵ و ئەم ئەم یەکێتی ئەوێ بەخوا نە حاکم قار ئەوێ بەخوا نە سەعد سەعدی کە ئەوێ بەخوا نە مەحموود سەنگاوی ئەوێ بەخوا نە عەدنان مفتی ئەوێ بەخوا نە ئەسەدان بایزی گەڕ و گول ئەوێ بەسەری باوکم تەواوی سەرانی یەکێتی ئەم پاڤڵ و قوباد و شانازیان ناوێ عەزیزانی من سەرلەبەری کادرەکان یەکێتی ئەمانەیان ناوێ بە شەرەف خۆیان سەپاندوە بە سەر و بە کەڵەگایی جا ئەڵێن سەگی هار چل ڕۆژی عومرە ئەم پاڤڵ و قوباد چل ڕۆژیان عومرە کۆتاییان پێ دێ خۆشەویستان تەواو من ئیتر کاتان ناکوژم خۆشەویستان مەیشن دانیشن عیبە لە فەیسبووکە ئەونە دووڕوو مەبن خۆشەویستان ئەونە دووڕوو مەبن مجاملەی کەس مەکەن ئەگەر بەیانی براکەی ئارام ئەحمەد بوو بە پیاوی پاڤڵ و قوباد بوو بە پیاوی پارتی بوو بە پیاوی کەسێک کوژرا ئەوەی خەفەتی بۆ خۆ ئەحمەقە. کاکە برای خۆشم بێ خەفەتت بۆ خوارد تۆ ئەحمەقی. بۆ تۆ کە چەک هەڵەگری بۆ پیاو کوشت هەڵەگری حتا پێشمەرگایەتی بەهەرحاڵ پێشمەرگایەتی ئاس فەرقی هەیە لەگەڵ دژە ترۆر و دەزگای زانیاری ئەم بەتر کرد دەزگای دەزگای دژە ترۆر دە ئەم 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 کۆماندۆیە ئەم ئەم دەزگای زانیاریە سێ گروپی تەعداچین لە ئابڕووی خەڵک ئەمانە شەرەفی خەڵک لە کەدارەکەن کاکە دژە ترۆر خۆی ترۆریستە باش نییە دەزگای زانیاری خۆی پیاوکوژە ئەم کۆماندۆیە خۆی پیاوکوژە ئەمانە ئابڕووی خەڵکە بن ئەمانە تەعدا لە خەڵکە واللە ئەم گروپەی دەزگای ئەم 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 کۆماندۆیانە من وێنم لەلایە ئەم پەڕۆیانەی ئاوەکو ئاوەکو هین ناوی چی بوو ئەو کابرای زوو فلیمی دەرەکرد ئاوایە کرد ئەم پەڕۆ ڕەشەیە پێشنێت ئەلەم ناوچاوانیانەوە ئاوایانە کرد و بە سلێمانیە بۆ جان تەعدایان لە خەڵکە کرد کاکە گیان ئاواتان لێ تەعدا لە شەرەفی خەڵک مەکەن لە کوردا ئەڵێ ئەوەی سنگ بخوا سنگیش ئەکوتێ تەواو کورد و کرمانجی پێتان ناخۆش نەبێت من حرمەتم بۆ کەس و کارەکەی ئاکامە هەیە حرمەتم بۆ کەس و کاری هەمووتان هەیە هینی هاوکار جاویشی کاکە کاکە گیان خۆشەویستانی مەهێڵن کوڕەکانتان ببێ پیای ئەم زوجەدانە هەر ئەوەنە خواتان لەگەڵ شەو شۆگار بۆ ئێوە بۆ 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 ئێوە خۆش بێت باوەڕ بە بەم ساختەچیانە مەکەن من داوا لە ئەندامان و کادرانی یەکێتیەکەم داوا لە سەرانی کۆن و تازە یەکێتیەکەم بەر بەم هەتیوانە جەلال تاڵەبانی بگرن بەریان پێ بگرن خۆتان کۆبکەنەوە ئەمانە دەرکەن کاکە یەکێتیان وێران کردووە بابە یەکێتی خاوەنی 21 هزار شەهیدە برای شیرینم کەس و کاری شەهیدان بەرامبەر بەم هەتیوە دەرمانخۆرە بوەستن ئەم پاڤڵە کاکە ئەم پاڤڵە پیاوکوژە واللە لەم ماوەیە مەجموعەیەک سەرکردایەتی و شت لە شوێنێکا بوون لە سلێمانی پاڤڵ بە سەگەکەوە ڕۆیشتووە بۆ ئەوێ ئەوان سەیرەکەن ئەی لەوە چیوە سەگەکە وتی ئەم سەگە لە ئێوە زۆر تۆش بە وەفاتر و باش و ئەم بابەتانە ئێوە هەمووتان ئەوەن و ئەوەن و یەک منن بێحرمەتی پێکردوون ئێستا کەس تاقەتی نییە بیچێ بۆ لای پاڤڵ ئەڵێ سوکاتیم پێکا بە میوانی بڕۆی بۆ لای پاڤڵ سوکاتی پێکا خۆشەویستی من خۆشەویستانی من ئەمەیە ئەم پاڤڵ جیا تەڵەبەنێ لەبەر ئەوە پێویستە پێویستە هەموو یەکێتیەکانی یەکگرن ئەمانە ڕاو بنێن ئەمانە دەرکەن کاکە واللە عەزیزان ئەمانە کاکە خۆ ئەم پاڤڵ و قوباد و شانازە و چەتەکانی دەوروبەریان تەنها بۆ خەڵکی سلێمانی و گەرمیان و ئەوانە خراپ نین خۆ تەنها ئەوانیان مەسەلەن دیکتاتۆر بۆ بۆ سەر ئەوان نین کاکە لە ناو یەکێتیە ئازادیان نێشتووە لە ناو یەکێتیە دیموکراسیان نێشتووە لە ناو یەکێتیە قسەیان نێشتووە کوەرە عەزیزانی خۆشەویستان ئاوەرە مەلا بەختیار کە تۆ ئەم قسە ناکەی تو شەرەف مەلا بەختیار کامەیە ئەم ئەمەی تۆ کە ناوە بەرژەوەندەکانی یەکێتی کێ قسە لە تۆ وەرەگرێ مەلا بەختیار کێ قسە لە کۆسە ڕەسوڵ وەرەگرێ دەی ها کێ قسە لە حاکم قار وەرەگرێ ئێوە ئەندامی ئەم ئەنجومەنە نازانم بەرژەوەندەکانی یەکێتین کێ حساب لەسەر ئێوە ئەکا زەحمەت نەبێ پاڤڵ ئادەی مەکتەبی سیاسی کێ حساب بۆ ئێوە ئەکا ئادەی ئەندامانی ئەنجومەنی سەرکرداری کێ حسابتان بۆ ئەکا زەحمەت نەبێ ئێسا پاڤڵ و قوباد و شاناز ئەم یەکێتە لێ ئەخورن بە ئارەزوی خۆیان پیاو نیە بەرامبەر نیە قسە بکا عەیبە بۆ ئێوە کاکە بەرامبەری ڕابوەستن هێزی خۆتان کۆبکەنەوە ڕێگەی پێ بگرن بڵێن ئیتر ئێمە قبوڵی ناکەین تۆ ئاواکەی بەم پاڤڵە دەریکەن کاکە گیان یەعنی پیاوێکتان تێ نەبێ بە سکرتێری یەکێتی تیاتان نیە یەک پیاو لەناو ئەم یەکێتیە پیاوێکی تیا نیە حتمما تیایەتی کاکە کەسێکی تر دابنە سکرتێری یەکێتی عەیبە ئەو حیزبە کۆمەڵە بووە بزوتنەوە بووە شۆڕشگێڕان بووە خەتی گشتی بووە خەتی پان بووە چی و چی ئەم بابەتانە بووە ڕەخنەی تیا بووە فلان و فیساری تیا بووە ئەمان ئێستا ناوێکی تیا هیچ نەماوە کاکە پیاو نییە لە یەکێتیا یە قسە بکە تڕۆ بووە یەکێتی بەڕاستی کاکە یەکێتی چشتی چی بە قوربان تڕۆ بووە من لەوە زیاتر قسە ناکەم خواتان لەگەڵ خۆشەویستانی من حرمەتێکی زۆرم بۆتان هەیە ئەمە ڕاستیەکانی منە من قسەی دڵم و قسەی زارم یەکێک تاقەتی درۆ دەلەسە و نازانم ڕیاکاری ئەمە نییە بەیانی بۆ نمونە وەها بکوژێ بڵێم وەی توخوا خەفەتم خوارد و چیوانە بە دڵکە بۆ نەکوژێ برا پیاوی کوڕی خەڵکە کوژن و ڕاتان کوژنەوە کاکەشی تۆ ئەمە ڕاستیە برێشی بەیانی کەسێک کەسێکی من کوژێ لە سلێمانی لە هەر شوێنێک کەسم دەستوی کوژمەوە ئەگەرم لە ئەوروپا بچێ ژنیە بەسەر خوشکیا بەسەر برویا برایە بەسەر کەسوکاریە نایاڵم بەسەر بچێ هەموو کەسێک هەر وایە کاکەشە ئەو کابرایی لە لەم لەم باوەیە کوژرا ئەوەی پارتی زوبات بوو نازانم چی بوو ئەوەی کە لە مزاهرەکانە لە خەیلانیەکان کوڕێکی گەنجی کوشتبوو زەلام ناوی نابە یاخوا ئەو دەستیان خۆش بێت کە کوشتیانەوە باشە تۆ زابتێکی پارتیت باش نییە بڕۆ سەیری کە یەکسەر کوشتیانەوە تەواو چونکە تۆ کوڕی خەڵکی کوشتووە لە کاتی مزاهرەتەکان مەیکوژە کاک کوڕی خەڵک مەکوژە جا لە هەمووشی خۆشتر خۆشەویستان کوڕێکی گەنج عەرەبانەیەکی و دزرا بوو لە هەولێرا مەسعود بازانی مەسعود بازانی نازانم کێ کێ هەمووی هاتبوو کاکە عەرەبانەکەی عایدی منە من عەرەبانەکەی بۆ کڕمەوە هاتی ئەو پارتیە ئەو زابتەی کوژراوە چونکە عەشرەتی خەیلانی کوشتیان یەک قسەی نەیەرا بیکا پارتی هەر باسیشیان نەکرد کورە زابتی تۆ کوژراوە کاکە بۆ تۆ تەقی لە مزاهرە کردووە بۆ تۆ سەرکوتی خەڵکی کردووە کوشتیانە یەک زەلام ناوی ناباو داماوە ئەوە زابت بوو نازانم چی بوو دەرەجەکەی سەرشانیەوەی کە لە هینا کوژرا لە کوشتیان لەسەر مەسالی مزاهرە شت لەم لەم هەفتەی ڕابردووە یەک زەلام ناوی نەبرد بەڵام بۆ عەرەبانەیە ون بووە 50 دۆسای خەڵ وەڵام عەرەبانەکەی بۆ جا منش بۆ یەکەم عەرەبانە چی کاک عەرەبانە بوو ماتۆڕ بوو نازانم چی بوو منش بۆ یەکەم خۆ ماتۆڕی چێکەوە بە 1000 دلار بوو کاک وەڵام منش بۆ یەکەم چیکە عجیبە بەڵام بۆ ئەو کابرایە کە لە مزاهرەکانە خەڵکی سەرکل کردووە کوشتیانەتەوە زەلام ناوی نابات دەبڕۆ خواتان لەگەڵ عزیزان بەخێر شەوتان خۆش.